هاولاتیان و پێشمەرگەدەرینەکانی گوندی باوای سەربانەحیەی لەیلان لە هەنگێکدا باڵپشتی خۆیان بۆ لیستی 266 یەکێتی و کاندیدانی دووپات دەکەنەوە. کاندیدانی لیستی سەوزی یەکێتیش داوایان لە هاوڵاتیان کرد بە جۆش و خرۆشەوە بەشداری هەڵبژاردن بکەن و دەنگ بە لیستی 266 بدەن. باڵێنیشیان دووپات کردەوە داکۆشیکاری مافەڕەوەکانی گەلی کورد بن و ڕاستبارەکانی مامی گەورە جێبەجێ بکەن. جۆش و خرۆشی هاوڵاتیان و پاڵپشتیکردن لە لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان و کاندیداکانی بەردەوامە و لە چوارچێوەیەشدا لە گوندی باوا بە ئامادەبوونی هەریەک لە کاندیدانی ژمارە دە و ژمارە هەژدەی لیستی 266 یەکێتی و پێشمەرگەدێرینەکانی سنوورەکە ئاهەنگێک سازکرا. لە ئاهەنگەکەدا کاندیدانی یەکێتی بەڵێنیاندا کار لە سەرداواکاری و مافەڕەوەکانیان بکەن و ڕاستبارەکانی مامی گەورەی کورد هەڤاڵ مامجەلال جێبەجێ بکەن کە داوای لێکردوون داکوچیکاری ڕاستەقینەی گەلی کورد بن لە ئەنجومەنی نوێنەران. ئامانگەیان ساز کردووە بۆ پشتیوانیکردنی لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان. ئێمە لێرەوە سپاسیان ئەکەین، دەستخۆشیان لێ ئەکەین، نمونەیان زۆر بێت. من هیوادارم ئەوان زیاتر گوڕووتینێک ئەبەخشن بە ئێمە کە زیاتر خزمەتیان بکەین، زیاتر خزمەتی ئەو خەڵکە تێکۆشەرە بکەین کە سوکاری شەهیدان بکەین، خەڵکی کەرکووک و دەوروبەری پارێزگای کەرکووک بکەین، بۆی کەرکووک ببەینەوە، باوەشی هەرێمی کوردستان زیاتر ئاوەدانی بکەینەوە. ئەو کاروانی ئاوەدانەی بەڕێوەیە، ئێمە زیاتر خزمەتیان بکەین. دیارە من وەکو کاندیدێکی یەکێتی نیشتیمانی کوردستان کە هاتوونێتە ئەم سنوورە پێویست دەکات لە ئایندەیەکی داهاتوومان کە بە هەموومانەوە وەکو یەکێتی نیشتیمانی کوردستان کار بۆ ئەوە بکەین ئەم گوند و ناوچانە زیاتر ئاوەدان بکەینەوە، زیاتر گەشەیان پێ بکەین، چونکە ژێرخانی ئابووری شار و وڵاتمان لە گوندەوە دەست پێکات. ئەگەر ئێمە بتوانین گوندەکانمان ئاوەدان بکەینەوە، یەقین بن لەوەی کە ژێرخانی ئابووریمان زیاتر و زیاتر بەهێز دەبێت. من خۆم بە خۆشحاڵ دەزانم وەکو گەنجێکی شاری کەرکووک کە لێرە ئامادە بوومە لە ناو ئەم خزم و کەسانی خۆمان. ئامادەبوون و پێشمەرگەدێرینەکانی سنوورەکە و ڕێخەری ئاهەنگەکە پەیمانیان دووپات کردەوە بۆ لیستە سەوزەکەی یەکێتی و کاندیداکانی کە دەنگ بەو لیستە بدەن و چونکە چارەنووسی هەموو چینوتێژێکی تێدایە و مافەکانیان دەستەبەر دەکات و داکۆچی لە بەرژەوەندیە گشتەکان دەکات. هیوادارم هەموو دەنگ بدەنە لیستی 266 و لیستەکەی بەڕێز مامجەلال. پەیمان دووپات دەکەینەوە دەنگ بە 266 دەین بە قەڵای سەوزی کەرکووک. کەرکووک قەڵای سەوزە ئاینی یەکێتی نیشتیمانی کوردستانە. ئێمە بەردەوام پەیمانمان دووپات کردووەتەوە لە خزمەتی هاوڵاتیانە شەو و ڕۆژ. ئێمە هەموو ئیشەکانی دکتۆر نەجمەدین دیارە خەڵک بە وجدانی خۆی دەنگ بدات، ئەگەر مستحق نییە با کەس دەنگی پێ نەدا، خەڵک بە وجدانی خۆی بە مستحقیەتی خۆی با دەنگ بدات بۆ لیستە 266. ئێمە وەکو پێشمەرگەدێرینەکانی یەکێتی نیشتیمانی کوردستان خوشحالی حومان در ابرین با آماده بونی ام کورو کوبونوی لە مراسم پیروزه دا که اتوانین دنجی خومان بده بوی شتین شتمانی کردستانو به هیوای بهار و آودانی و کردستانو باشتر کردنی جیانی کم درامت کانو پیش مرگ دیرین کانو کسوکاری شهید و انفالو همو خرچی کردستان بگشتیو. اما کو پیش مرگ شتین شتمانی کردستان چون لب پیشا بروح و بجانو بخونو بمالو بمنالو بمشتکا تی خۆمان یعنی جانی خۆمان پێشکەش کردووە، فیدا کردووە بۆ کوردستان و یەکێتی نیشتیمانی کوردستان. ئاوەش ئێستا پەیمان دووپات دەکەینەوە کە هەموو کاتێ هەر پێشمەرگەکەی زاران بین، هەموو کاتێ هەر جان سەردەستەکەی زاران بن و تفەنگەکانمان هەر لە لای خۆمان ماوە تا ئێستاش ئێمە هەر پێشمەرگەکەی زارانین و پەیمان دووپات دەکەینەوە بۆ هەموو کاندیدەکانمان و بۆ یەکێتی نیشتیمانی کوردستان کە دەنگ بدەین بە 266 لیستی قایمەی کوردستانی کوردستان. ئێمە وەک پێشمەرگەدێرینەکانی شاری کەرکووک پەیمان دووبارە ئەکەینەوە و کە دەنگ بدەین بە لیستە سەوزەکەی هەڤاڵ مامجەلال و داواکارین لە هەموو دانیشتوانی شاری کەرکووک بە گەرم و گوڕیەوە ڕووبکەن لە سندوقەکانی هەڵبژاردن دەنگ بدەن بە لیستی سەوز لیستەکەی یەکێتی نیشتیمانی کوردستان کە دەیان ساڵە خەباتمان کردووە لە پێناویە و هیوادارین هەموو خەڵکانی کەرکووک دەنگ بدەن بلیسی سوس. وەک ئامادە بوون ئاماژەیان بۆی کرد پەیمان بە لیستی 266 ئەدەن لەبەرەوە تاکە لیستە کە بتوانێت مافەڕەوەکانیان بێنەتە دی و تاکە لیستیشە کە دوا ڕۆژ داکۆچی لە مافەڕەوەکانیان بکا. تای حاجەبڵا کەناڵی ئاسمانی کەرکووک گوندی باوە.